او رو چهارشەمە هەفتەی مارسی ساڵی 2010 زاینی لە بنکەی نوێنەرایەتی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە پاریس لە خزمەت بەڕێز شاهۆی حوسێنی ئەندامی کۆمیتەی ناوەندی و نوێنەری حزبی دیموکراتی کوردستانی ئێران لە دەرەوەی وڵاتینکە ماوەیەک بەر لە ئێستاوە ڕۆژی 21 فێوریەی 2010 زاینی دەفتەری نوێنەرایەتی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە دەرەوەی وڵات کە بەڕێز حوسێنی بەرپرسایەتیەکەی لە ئەستۆیە ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە کە لەوێدا باس لەوە دەکا کە لە ساڵی 2005 بەڕێز شاهۆی حوسێنی پەنای بردۆتە بەر دادگای ستۆکۆڵم و ئەو دادگایە پاش 4 ساڵ یا پتر لە 4 ساڵ لێکۆڵینەوە بە قازانجی بەڕێز حوسێنی لە بەرانبەر تۆمەتوە پاڵدانێک کە لەلایەن کوردستان پۆستەوە هاتۆتە ئاراوە بڕیاری داوە سەبارەت بەوەی کە بزانین ئەندامێکی کۆمیتەی ناوەندی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و نوێنەری ئەو حیزبە لە دەرەوەی وڵات بۆ پەنای بردۆتە بەر دادگا لە وڵاتی سوێد لە بەرانبەر کوردستان پۆستا ڕاستەوخۆ خۆی دەدوێنین کاکشاوە سپاس لەوەی کە کاتت لە ئیختیار ناین و فەرموو سپاس بۆ وێش کاک ڕەحیم پێم خۆشە مقدمتا نرستم کم که امن به او چشتم که لسر سایتی کردستان پوست و دی راست خود لگل بر پرسی کردستان پوست پیوندیم گرد دوام لیه کرد که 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 اوشتا که تو نیسیوته هیچ باریکی سیاسی نیه هیچ باریکی روشنبیری نیه هیچ باریکی زانیاری دانی سیاسی و کمالایتی تدانیه هێرشی شخصیه بۆ سەر شخصیتێک بۆ کەسێک بۆ سەر بنەماڵەکەی کە هەموو دوور لە واقعیەتە باشتر ئەوەی لای بێ ئەو زۆر بە ڕۆحەڵماڵی وکتی ئەوە ئازادی بەیانە و سایتێکی سەربەخۆیە و ئەتۆ دەتوانی محامی بگری و لە دادگا وەڵامت دەدەینەوە ئەوە مەسەلەیەک بوو مەسەلەیەکی دووەمیش کە دیسان نیهاندا پەنا بۆ دادگا بم بەڕاستی هەستم کرد لەو سەردەمەدا هندێک لایەن بە نێوی نەخوازە بە نێوەهای جۆراو جۆر هێرش دەکەنە سەر هەموو شەخسیەتەکانی کورد لە هەر چوار پارچەی کوردستان بۆیان گرنگ نیە تۆهمەتی ناڕەوا لە پاڵیان دەدەن وای لێهات بوو کە هیچ کەس ئەمنیەتی نە سیاسی نە کۆمەڵایەتی نە ژیانی شەخسی خۆی هەبوو ناچارەن ئەمن پەنام برد بوو ئەو حتی تەنانەتی لێرە زیادی کە بۆتان لەگەڵ ئەو کەسانەیە کە وەکو نووسەری کوردستان پۆست کاریان دەکرد و ئاشناییم لەگەڵیانە بوو لەگەڵ ئەوانیش پەیوەندیم کرد پێم کوتن کە ئەوە زەرە لە سایتەکەتان دەدا داوای لێ بکەن لای بەرێ ئەوان هندێکیان بە حەقیان دەزانی دەبێت بڵاو بێتەوە ئەوە زانیاری دەدا ئەوە چیە هندێکی چان بە حەق نظریان ئەوە بوو کە شتێکی ناخۆشە و ئێمە داوای لێ دەکەن لێ بن لای نەبەرتیش ئەمری ناچار هەنان بۆ وەکیڵ بردو و شکایەتم تۆمار کرد و لەو شکایەتە چە کێ دەزانە شکایەتەکە نەتیجەکەی گەیشتە ئەو مەرحەلەی کە ئێوە ئیعلام تا کرد بۆ سوورەتە ئەو کوردستان پۆست مەحکوم کراوە حکومەکە چی لەکە هاتووە کە بە پێ حکمی دادگایش مەجبورە کوردستان پۆست ئەو حکمە لەسەر خۆی لەسەر سایتەکەی دای بنێ ئەگەر داینەنێ دیسان پەنا بۆ دادگا دەبەمەوە باشە کاکشاوە پرسیارێک بێن بەگۆڕێ لە ماوەی چەند ساڵی ڕابردوودا حەولێکی زۆر دەدرێت کە چالاکانی کورد کەسایەتیەکانی کورد ڕێبەری حیزبە سیاسیەکانی کوردستان کەسایەتیەکان تێک بشکێندرێ خەوشدار بکرێ ناویان بزەڕندرێ و هەروەها تۆمەتی جۆراو جۆر وەپاڵیان بدرێ ئەگەر لە ڕابردوودا کۆماری ئیسلامی ئێران هەوڵی دەدا ڕێبەران و خەباگێڕانی کورد ترۆر بکاوە لە باری فیزیکیەوە لە نەویان بەرێ ئێستا حەول دەدا بە بەدنێوکردنی ئەوان دەور و ڕۆڵیان لە کۆمەلگای کوردستان و لە خەباتەکەدا کەم بکاتەوە پێدوایە ئەو شێوازە لە ترۆری کەسایەتی و بنەماڵەیش زیانمەندە بە ڕادەی ترۆرە فیزیکیەکە مسەلمەن زیانی هەیە ئەگەر ئەقدامی لەسەر نەکرێ ئەگەر بە درۆ نەخرێتەوە زەرەرگێ چون وەختی شتێک لەسەر سایتێک بڵاو دەبێتەوە خۆب دەبێت بلەخەرە لە مقابلی شتێک بکترێ کە بابە ئەوە وا نییە بەڵام ئەو سایتە یەکی لە خصوصیاتەکانی ئەوەیە تەنیا قسەی نەیاران بڵاو دەکاتەوە تو وەڵامی دەدەی وەڵامەکەت بڵاو ناکاتەوە کوابوو ڕاست بە پێ ئیمکاناتێکی من دڵنیام وەکو نەزەری خۆمە وارد دەکەم بە پێ ئیمکاناتێکی بەربڵاو کە لەلایەن هێندێک کەسەوە و لەلایەن هێندی حکوومەتەوە بەتایبەت حکوومەتەکانی دژی کورد دژی هێزەکانی کورد
لاختياري او سايت دان راوي حولي اوي داوي هندي قلم بدستي كمن باشتر ويبلن قلم فروش لاختياري خوي قرتوه شو روش بنيوي نخواز راو بنيوي هاي جورا جر دجي همو شخصيته كاني كرد وتوترانه دجي كياني كردي خليك تشد بلاو دكانوا بو خلقي كرد بالنسبة او حركته او امكاناتك يسبو كرد بيكاتوه بدبين كان كوابو دبي هالوستي كابي امن لو بارو احساس ممكن كاگر بيشي او النجيري او انا زور زور زيات لو دشنا بيش واعتبر ياري سربخوي دادگاي ستوكولم لبرانبر كردستان بوز دادتواني واني يك بيت بوهم او اني كبناوي ناوندي روزنامه نوساني ازادي فلان يا فيسار او هولي ترور كرني كسات يكاني كردو بدنيو كرني حزب كان ددن واني يك بي بوان كفير بن دنيا هروا بيدرو بي كريجنيا هیوادارم امکاناتی مادی برچاویان نگره گویو چاویان بکنوه بزانن که اوه درسه که بلام زور جاره پارو مقامو امکاناتی که للاین زور کسانه که امکاناتی که زور پیان دادره چاویان کرده که گویان کرده که دیسان دست با اوشتانه دبن و نهایتن به نظری من عدالتو داد پروری گرچای اوانه دکاتو هر وکونی کردستان پوستی کردوتو اما پیموهای نهایتا والا دوی بویا امن جاری که دیگه رو لو کسانه دکم که به نیوی قلم بدست بلام لأصلا قلم فروشو قلم فروشن دکم که واز لو حرکتانه بینن برون سر مسائلی که قازانجی هم لباری سیاسی و هم لباری کمالایتی و هم لباری فرهنگی و بو خلق کمان و بو گل کمان نبه اوان زور چاک دتوانن لهر حرکتی که سیاسی لهر کردوی که سیاسی لهر بوچونی که سیاسی هر شخصیتی که کردو هر کیانی که کردی رخنه بگرن پیشنیاری خویان بدن مسلمن بسینگی که آوالا ورده گیره بلاب او جا که دقيته خانو ترور شخصيته تهم لداني ناحق ترى في شقيه فنا بو دا بريبا والنهاية دبي ترفك يا سايتك يا شخصيته خازرك دبي حتما تواني خوي بداته ولا هي زولاتي چي آزاد و ديموكراتيك دا اما كلا اروپا دا جين لامريكا دا جين كاك شاو دا زانين به هيت شوه كزناتوانه جنو فروشي بكا كزناتوانه ارش بكا دا سر كسياتي هيت كز اگر چالا چه چي كومالاتي و سياسيش كالا يجي ايا بپش بستن ببالغشتي لسر بلاو دا كرته امن زور چار جان چتي كي زور ساده مثلا من لير قوادادگاش زور ساي لوهبو كردستان پوست پنه بو هندك شاهد برد بو شاید کان همون دسته نوسرانی کردستان پست بود که بداخ ما و دلم لیره دسته نوسرانی کردستان پست که اکنون لوی شهادت یاند دار همه ودرو در کوت نوه چال لیره دوی پرانسیب که نو آیا دسته نوسرانی کردستان پست اوانی جوکو سرپرستکی کردستان پست وابستگی بشوینی کنه یا اوانی دروزونو قلم فروشن دوی او ابو من ایسه و تا پرسیار بو من شهادی درو دار پاشن دنا اركو بر پرساتي قلم و نوسين بريتيه لبر پرساتي بريتيه لبر راست ويجي راست ويجي اوي زور چته او كردستان پوست اگر روي قصي لسر كردوي سياسي من بايا قسم نبو سپاسي چم دكر بلام او چو اشاره به هنده شد کردو مثلا سال 1357 امن گويا لسنه بومه لسنه چندين لاوي سنه بدست رژيم شاهنشاهي کجراوه لسالی 1357 ام قدس نبوم تو چتیک بلغلیانه کم خلقه که خبوری که دوری وازلا نتیجه که چی دبی حکمی که آوه بسری داده سبه کیسه دبی لسر سایتا که بلاوی که تو اگه بلاوی نکه تو دیزا شکایتی دیده کمو کاکشا زور زور سپاس دکم تکای بکردی کم در لسی ثانیه فرصت معنی اگر قصه اکتانه بی زور سپاس دکاگ رحیم هیوادارم او بیت درسک بو همو او کسانه دانوی رخنا لشخصيته لكسايته كان كرد بقرن زور ورياو زور عاشقرا رخني معقول ومنطقي خويا بقرن وازلو جنو فروشيانو وازلو نيوي نخواز راوا بينو روي خويا ودرخن يكش دقا سيساني كش تي باري اشكال يمية امن هميشو كتومه كسيك بنيوي نخواز راوا دنوسي يا دروزنا يا ترسلوكا و
وام جي بوكسيت روزنو ترسنوك نادم زور زور سباس برايت شاه حسين زور سباس خويا باشا.